یەکێک لە مەرج و ڕێنمایەکان بۆ پێدانی مۆڵەت و کارکردنی کافتریەکان بریتیە لەوەی کە نابێت کەسانی خوارتەمەن 18 ساڵ سەردانی کافتریەکان بکەن. بەڵام لە بەدواداچوونێکی کوردستان 24 دەردەکەوێت کە بەشێک لە کافتریەکانی شاری هەولێر پابەندی ئەو ڕێنمایانە نابن و بگرا داشکاندنی تایبەتیشیان کردووە بۆ قوتابیان کە منداڵن و تەمەنیان لە خوار 18 ساڵیدایە. کوردستان 24 بەڵگە و دیمەنی ڤیدیۆیی یەکێک لەو کافتریایانەی دەستکەوتووە کە تیایدا دەردەکەوێت چەندین منداڵی خوارتەمەن 18 ساڵ بە جلوبەرگی قوتابخانەوە لە کافتریەکاندا لەبری خوێندن سەرقاڵی یاری بلیارد و جگەرە و نێرگەلە کێشانن. چەند شایەت حاڵێک کە ڕازی نەبوون وێنەیان بگیرێت باز لەوە دەکەن کە تەنانەت لە هەندێک لە کافتریادا دەستدرێژی سێکسی دەکرێتە سەر منداڵانی خوارتەمەن 18 ساڵ. دەچینە یەکێک لە کافتریەکانی دیکە. لێرە پابەندبوون بە ڕێنمایەکانەوە بەدی دەکرێت. لەگەڵ خاوەنی کافتریاکە قسە دەکەم و دەمەوێت بزانم ئەو دەنگۆیانەی کە باز لەبوونی دەستدرێژی سێکسی بۆ سەر منداڵان و هەندێک کاری نەشیا و لە هەندێک لە کافتریەکاندا ڕاستە یاخود نا. حتمەن وایە کابرا ئەو کەسە ئەو تەمە خوارد تەمەن 18 ساڵە. ئەگەر بێت ئەمڕۆ بێتە کافتریا ڕۆژی دواترش دێ بەردەوام دەبێت ئیدری شتی دیکەشی لە دوو دێ. خەڵک هان دەدەن ئەو خەڵک ئەو جۆرە مناڵانە هان دەدەن کەوا بێن کافتریا داشکاندنی سەرەکانی بۆیان کردیەوە بەرچاوشە و دەبیندرێت. ئایا لافتەی هەڵواسیەوە قەتعی هەڵواسیەوە بە داشکاندنی نرخەکان بۆ قوتابیان. یعنی ئێمە دەبێت ڕەچاوی و خاڵە بکەین کەوا تێدایە قوتابی هان بدرێ بۆ خوێندن نەک بۆ کافتریا. بوونی حاڵەتەکانی سەرپێچی یاسایی و کارە نەخوازراوەکانی ناو هەندێک لە کافتریەکان دەبینە لای قایم قامی قەزای ناوەندی هەولێر. لەبارەی لێپرسینەوە و بەدواداچوونەکانیان لەسەر ئەو کارە نەشیاوانەی لە هەندێک لە کافتریەکانی هەولێردا ڕوودەدەن پرسیاری لێ دەکەم. تەمانەوە چاودێری دەخینە سەری و لە دواشیان دەنێرین و خۆشمان سەردانیان دەکەین لیژنەکان دەنێرین. بزانین هۆیەکەی چییە کە ڕێگا بە منداڵی خوار 18 ساڵی دەدەکە لەوێ هەبن بە تایبەت لە کاتی شەو منداڵ بۆی نییە سەردانی و شوێنانە بکە. ناکرێت بابلێن خواردنەوەی کوحولی پێ بفرۆشرێتن منداڵ ناکرێتن کە ڕێگای پێ بدرێن نێرگلە بچێشتن. دەستدرێژی سیکسی سەر منداڵ خوار 18 ساڵی بە تونترین شێوە و کەسە سزا دەدرێتن کە بەو کارە هەڵدەستی. زۆربوونی ژمارەی کافتریاکان لە شاری هەولێر و ڕوودانی چەندین حاڵەتی نایاسایی و نەخوازراو لە کافتریاکاندا ئیدارەی شارەکەی ناچار کرد مەرج و ڕێنمایەکانی پێدانی مۆڵەت و کارکردنی کافتریاکان قورستر بکات. بەڵام ئەو بەڵگە و زانیاریانەی کە لەم بەدواداچوونەی کوردستان 24دا دەبینرێت ئەوە دەردەخەن کە هێشتا ڕۆژانە چەندین حاڵەتی نەخوازرا و نایاسایی لە کافتریەکاندا ڕوودەدەن. لایەنە پەیوەندیدارەکانیش بەڵێنی بەدواداچوون و سزادانی هەموو ئەو کەسانەیان داوە کە پابەندی ڕێنمایی و یاساکانیان نابن. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.